ئەم کاتەتان باش. لە ئۆفیسی مەسرور بارزانی ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان. مەبەستمە لە میانی هەڤپەیڤینێکدا لەگەڵ بەڕێز بارزانی لەسەر ئەو دەرهاویشتانە بە تایبەتی قسە بکەم کە لە دوای گشتپرسی باشووری کوردستان دروست بوون، هاوکات سەرنج دەخەمە سەر دیدگای ئەوان بۆ ئایندەی کوردستان. مەسرور بارزانی، ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان، ئەم دەرفەتەم پێ خۆش بوو. زۆر زۆر بەخێر بێی کاک شاهۆ، سوپاست دەکەم. تکایە. هێشتا بابەتی گشتپرسی لە باشووری کوردستان و لە ناوچەکە بابەتێکی گەرم و کاریگەرە. چی ئەو بیرۆکەیە لە پێش گشتپرسییەوە چۆن دروست بوو؟ بڕیارەکە چۆن درا؟ گشتپرسی خۆی هەر وەک جەنابیشت دەزانی ئەمە مافێکی سروشتی و یاسایی هەموو نەتەوەیەک لە چارتەری یوئێنیشا هاتووە و هەموو نەتەوەیەکیش مافی ئەوەی هەیە بڕیار لە چارەنووسی خۆی بدات. ئەمە وەکو ماف، وەکو مافی نەتەوەیەک کە بە درێژایی مێژوو بە تایبەتی لە سەدەی ڕابردوو تاکو ئێستاش ناحەقی بەرامبەر بە نەتەوەی ئێمە کراوە. کەواتە ئەمە مافێکی ئێمەیە، بەڵام کەی ممارەسەی ئەو مافە بکەین؟ با نەچینە ڕابردوو زۆر، بەڵام لە دوای 2003 وە گەر دەست پێ بکەین، دوای ئەوەی کە دەستوورێکی نوێ بۆ عێراق دانرا، هەموو چاوەڕێی ئەومان دەکرد کە ئەم دەستوورە ببێ بە بنەمایەک بۆ پێکەوەژیانی هەموو نەتەوەکان لە عێراقێکی دیموکراتی فیدراڵدا. بەڵام بە پێچەوانەی ئەم پێشبینیانە و ئەوەی کە ئێمە هەوڵمان بۆ دەدا، وردە وردە بینیمان کە هەم دەستوور پێشێل کرا، هەم مافە نەتەوەیەکانی خەڵکی ئێمە لە کوردستان ئەوانە جێبەجێ نەکران و ئەو مافە بە خەڵکی ئێمە نەدرا و بە شێوەیەکی سیستماتیکی هەوڵی ئەوە درا کە دەوری کورد لە وەکوو شەریکێکی حەقیقی ڕاستەقینە لە دەستهەڵات لە عێراقدا کەم بکرێتەوە، پێگەی دەستهەڵات دوور بخرێتەوە و دوای ئەوە گەیشتە ئەوەی کە مەسەلەی بودجەش لە هەرێمی کوردستان وردە وردە کەم بووەوە تاکو گەیشتە ئەوەی بە تەواوەتی بڕا. بە هیچ شێوەیەک هەوڵی ئەوە نەدرا کە پێشمەرگە وەکوو بەشێکی کاریگەر لە مەنزومەی دیفاعی یان هی بەرگری لە حکومەتی عێراق پێناسە بکرێ و مامەڵەی لەگەڵ بکرێ و لە شەڕی داعشیشا بینیمان کە چۆن مامەڵە لەگەڵ پێشمەرگە کرا و ڕێگری لە گەیشتنی چەک بۆ پێشمەرگە کرا، جێبەجێ نەکردنی ماددەی 140 و پێشێلکردنی 55 ماددەی دەستووری ئەمانە هەمووی وایان کرد کە ئێمە بیر لەوە بکەینەوە چۆن بتوانین لە داهاتوویەکدا بژین بێی ئەوەی پەنا ببەین بۆ شەڕ یان جارێکی تر خەڵکی ئێمە نەتەوەی ئێمە دووچاری ئەو نەهامەت و کێشانەی کە پێشتر بەسەریاندا هاتووە دووبارە ببنەوە بۆ ئەوەی ڕێگەیەک بدۆزینەوە کە بە شێوەیەکی بنەڕەتی کێشەکانمان لەگەڵ بەغدا چارەسەر بکەین. بۆیە پێمان وابوو کە ئێمە بچین پرس لە خەڵکی خۆمان بکەین و ئەمە ئەم بیرۆکەی گشتپرسی دروست کرد کە لە ئێستاش نییە. تەبعەن لە ساڵی 2014 وە ئەو وەختە کە جەنابی سەرۆک داوای لە پەرلەمان کرد لیژنەیەکی باڵا بۆ گشتپرسی و هەڵبژاردن دروست بکرێت لەو سەردەمە پەرلەمان موافقەتی لەسەر کردبووە. دوای ئەوە لایەنەکانی تر هەمووی بەیەکەوە یانی قسەیان لەسەر کرا تاکو گەیشتە ئەوەی ئێمە پێمان وابوو مادەم نەگەینە هیچ ڕێکەوتنێک حکومەتی عێراق ئامادە نەبێ بە شێوەیەکی بنەڕەتی ئەو مادە دەستووریانەی کە مافی خەڵکی ئێمەن جێبەجێ بکا ئەبی ئێمەش بیر لەوە بکەینەوە دوو ڕێگەمان هەبوو یا ئەوە خوا نەخواستە پەنا بۆ شەڕ ببەن کە ئێمە ئەوەمان ڕەفز دەکرد یانیش ئەوە بە شێوەیەکی ئاشتیانە ڕێگەیەکی تر بدۆزینەوە کە پێمان وابوو گشتپرسی دیموکراتی ترین و شارستانی ترین ڕێگەیە بۆ ئەوەی ئێمە بتوانین ئارەزووی خەڵکی خۆمان بە عێراق و بە هەموو دنیا بگەینین. ئەمە بوو یعنی هەموو بیرۆکەی پشت مەسەلەی گشتپرسی ئەوە بوو کە بزانین خەڵکی ئێمە چی دەوێت، چۆن دەیەوێت بژی لە داهاتووە لەگەڵ ئەم حکومەتەی کە تاکو ئێستا پێشێلی مافەکانی کردووە. باشە هەندێک کەس و لایەن دەڵێن کاتی گشتپرسی گونجاو نەبوو، ئێوە لە دەرەوە لە کەمپەینی گشتپرسی قسەتان کرد، لە ناوەش یەکێک بوون لەوانەی کۆششێکی زۆرتان بۆ سەرخستنی پرۆسەکە کرد. پێت وایە کاتەکەی گونجاو نەبوو؟ ئایا ئەگەر لە داهاتووا گشتپرسی بکرایە کاردانەوەی ناوچەیی و نێودەوڵەتی بە جۆرێکی دیکە دەبوو؟ من پێم وایە ئەمە تەنیا بیانۆیە مەسەلەی کات، چونکە زۆریشی بەسەردا تێپەڕی. ئەم هەموو ساڵە کە مافی خەڵکی ئێمە پێشێل کراوە، کەس هات بڵێ کاتی ئەوە نییە مافەکانی ئێوە پێشێل بکرێ؟ کەس باسی کاتی نەدەکرد. بەڵام سەرەڕای ئەوەش ئێمە زۆر هەوڵمان دا لەگەڵ وڵاتانی دراوسێ، لەگەڵ دەرەوە، لەگەڵ ئەمریکا، لە ئەوروپا، لەگەڵ خودی بەغدا، یانی چەندین جار گفتوگۆ کراوە، شاندی فەرمی هی هەرێم چووە، یانی لەگەڵ ئەم لایەنانە قسەیان کردووە. خۆم یەکێک لەوانە بووم کە لە دەرەوەش ئەم قسانەمان دەکرد. بە تایبەتی ئەمریکا سێ شتی دەگوت، یانی قەت نەیان دەگوت ئێمە دژی مافی چارەنووسین یان دژی ئەوەین کە ڕیفراندۆم بکرێت، تەنیا دەیانگوت ئێمە ئەوەمان هەیە هەندێک نیگەرانین لەسەر مەسەلەی کاتەکە، ئەویش لەبەر سێ هۆ، یەکێکیان دەیانگوت مەسەلەی شەڕی داعشە کە ئەگەر بێت و ئێوە ڕفراندۆم بکەن لەوانەیە کاریگەریەکی نەگەتیڤی هەبێت لەسەر شەڕی داعش، دوو لەوانەیە ئەم بەڕێز عەبادی وەکو سەرۆک وەزیران لە هەڵبژاردنی داهاتوو تەئسیری لێ بکرێ و دەرنەچێتەوە، سێش مەسەلەی ئەوە ئەو کێشە ئەو ناوچانەی کە دابڕێندراون لە هەرێمی کوردستان ئەو شوێنانە دیسان کێشەیەکی زیاتر لە بەینی حکوومەتی فدرالی عێراق و لەبەر حکوومەت لەگەڵ حکوومەتی هەرێم بۆی دروست بێ لەبەر ئەو هۆکارانە بەڵام کە ئەم شتانەیان بۆ باس دەکردن ئێمە زۆر ینی پێمان وابوو ئەم ئەم دەلیلانە مقنع نین چونکە ئەمانە نابن بە هۆکار بۆ ئەوەی تۆ نەتوانێت ڕفراندۆم بکەی. ڕفرادۆم چییە؟ گشتپرسییەکە پرس بە خەڵکی خۆت ئەکەیت بۆ ئەوەی ڕێی خۆی دەربڕێ. بەڵام خۆ لەو وەختەشا ئێمە نەمانگوت ئێمە ئەچین ڕۆژی دواتر یانی لەگەڵ ئەنجامەکانی مامەڵەیەکی وا دەکەین کە بڕیار لەسەر ئەنجامەکان دەدەین لە ڕۆژ دواتر. مەجالی گفتوگۆ لەگەڵ حکوومەتی عێراق دەمێنێتەوە، بەڵام هیچ نەبێ وەکوو بڕیاری نەتەوەیی و نیشتیمانی بەدەست سەرکردایەتی کوردەوە بێ تاکو لە یانی بە تاکی تەنیا بە ناوی حزبێک یا بە ناوی لایەنێک یان بە ناوی کەسێک گفتوگۆ لەسەر چارەنووسی نەتەوەیەک نەکەن بەشکو ڕێی ملەتەکەیان پێ بێ. ئینجا لەسەر ئەو سێ خاڵانەی کە باسیان دەکرد یەک مەسەلەی شەڕی داعش ئێمە پێمان وابوو ئەمە ئەسڵەن بە هیچ شێوەیەک پەیوەندی بە مەسەلەی ڕفراندۆمەوە نییە چونکە کاتی خۆی کە داعش پەلاماری کوردستانی دا بڕیاری خەڵکی کوردستان بوو کە بەرگری بکا و هیمەت و بوێری پێشمەرگە بوو کە سنگی پێ ئەوە ینی داعشی گرت و ڕێگەی لێ گرت و بوو بە قارەمانی تێکشکاندنی ئەفسانەی داعش. ئەمە بڕیاری بڕیاری خۆمان بووە نەک بڕیاری بەغدا چکە لە ئەساسە ئەگەر سەیری بکەیت داعش لە کاتێک لە شوێنێک دروست بوو کە فەراغی ئەمنی و ئابووری و سیاسی تێدا بوو و هۆکاری شکستی سیستەمی سیاسی لە عێراق حکوومەتی عێراق بووە. دوای ئینهیاری هێزە چەکدارەکانی عێراق بوو کە ئەم هەموو چەکەی دایە دەست داعش. ئەمانە داعشیان بەهێز کرد و وای کرد داعش پەلاماری کوردستان دا. ئینجا پێشمەرگە بەرگری کرد و پێشمەرگەش داعشی تێکشکاند. ئەگەر لەسەر ئەو بنەمایە سەیری ئەم خاڵە بکەین، حکومەتی عێراق هۆکاری ئەوە نەبوو ئێمە شەڕی داعش بکەین. ئێمە خۆمان بڕیاری خۆمان بوو کەواتە بڕیاری ڕفراندۆم هیچ کاریگەری لەسەر هەڵوێستی ئێمە ناکە کە ڕووبەڕووی داعش ئێستا یا تیرۆریزم لە داهاتووش ببینەوە. بۆیە پێمان وابوو ئەم نیگەرانییە بە هیچ شێوەیەک لە جێی خۆی نییە. ئەی بۆچی نەتانتوانی ئەمریکا قەناعەت پێ بکەن؟ ئینجا من ئەگەر ئیجازە بدەی با باسی دوو خاڵەکەی تریش بکەم. ئەوەی تریش لەسەر مەسەلەی هەڵبژاردنی بەڕێز سەرۆک وەزیران، پێمان وابوو ئێمە کاریگەریەکی ئەوتۆمان نییە لەسەر کاندیدکردنی سەرۆک وەزیرانی داهاتوو، چونکە پێشتر ئەبێت کوتلەی ینی براوە لە هەڵبژاردنەکانی عێراق ئەوان سەرۆک وەزیران هەڵبژێرن. بە سیستمی هەڵبژاردنی ئێستای عێراق حکوومەتی عێراق سیستمێکی وای داناوە لەگەڵ ڕێزم بۆیان بەڵام شیعە ئەکسەریەتە کەواتە ئێمەی کورد و سوننە بەیەکەوەش وەکو کەمینەیەک ناتوانین ببین بە ئەو دەستەڵاتە کە کاندیدی سەرۆک وەزیران بکەین کەواتە دیسان هەر شیعەکان نەبێ کاندیدی سەرۆک وەزیران بکەن و ئەوان هەڵیبژێرن جا ئەمە یەکێکە لە فاکتەرەکان. یەکێک ئەوەیە کە هەڵبژاردنەکان کێ دەنگی زۆرینەی هێنا ئەو سەرۆک وەزیران کاندید ئەکا بۆ ئەوەی دوایی هەڵبژێردرێ بە سەرۆک وەزیران، بەڵام دوو فاکتەری تریش هەیە یەکێکیشیان مەسەلەی مەرجەعیەتی دینیە لە نەجەف کە ئەبێ بڕیار لەسەر بدا و موافقە بکا، ئەوەی تریش شاراوە نییە بەڵام بە حەقیقەت کاریگەری ئێران لەسەر بڕیاری سیاسی لە عێراق زۆر دیارە یانی ئەو فاکتەرانە هەمووی ئەبێ کۆک بن هاوسەنگ بن هاودەنگ بن بۆ ئەوەی بتوانن سەرۆک وەزیرانێک هەڵبژێرن کەواتە دیسانیش ڕفراندۆمی ئێمە هیچ کاریگەری نەدەبوو لەسەر ئەوەی کێ دەبێ بە کاندیدی داهاتووی حکوومەتی عێراق لەبەرئەوە پێمان وابوو کە ئەم ئەمەش تەنیا وەکو خاڵێکی لاواز. دێتە بەرچاو کە ناتوانێ ڕێگری بکا لە ئەنجامدانی ڕفراندۆم. خاڵی سێیەم، مەسەلەی ناوچە دابڕێندراوەکان، ئێمە دەمانگوت ئەگەر مەسەلە وجودی پێشمەرگە لەم شوێنانە کێشەیە، خۆ هێشتا ڕفراندۆممان نەکردووە پێشمەرگە لەوێن، بەڵام هۆکاری چوونی پێشمەرگە بۆ ئەم شوێنانە چییە؟ ئینهیاری دەستهەڵاتی حکومەتی عێراق بووە، هاتنی داعش بووە، پێشمەرگە چووە ڕێگری بکا لە فراوانکردنی دەستهەڵاتی داعش لەم شوێنانە و لە هەندێک شوێنیش داعشی تێکشکاندووە و شوێنەکانی ڕزگار کردووە، کەواتە پێشمەرگە چووە بۆ ئەوەی پارێزگاری لەم شوێنانە بکا، لە خەڵکەکەی بکا، لە خەڵکەکەشی بکا. وجودی پێشمەرگە لەم شوێنانە قەتیش نەمانگوتووە ئەمە ئەبێ بە ئەمری واقع و فەرزی دەکەین بەسەر سیستمی داهاتووی عێراقدا. لەمەشە گوتمان ئێمە کە ڕفراندۆم دەکەین نەمانگوتووە کە ئەم ڕفراندۆمە سنووری جوگرافی بەینی هەرێم و بەینی حکوومەتی فیدرالی دەستنیشان دەکا. ئەم ڕفراندۆمە بۆ ئەوەیە وەکو ڕەغبەتی نەتەوەیی ئێمە ی خەڵکی کوردستان بە شێوەیەکی گشتی کە ئەمانە دەیانەوێت لە داهاتوودا بە چ شێوەیەک لەگەڵ حکوومەتی عێراقدا بژین بەڵام بۆ چارەسەرکردنی ئەم شوێنە ناکۆکی لەسەرانە ئێمە دیسان ئەچێنەوە ئەچینەوە بۆ دەستوور بە پێی مادەی 140 ئێمە ئامادەین چارەسەری گونجاو بۆ ئەم شوێنانە بدۆزینەوە یعنی ئەمەش وەڵامی ئێمە بوو بۆ خاڵی سێیەم کە ئەوان وەکو نیگەرانی لە مەسەلەی کاتی ڕفراندۆمدا باسیان دەکرد، پێمان وابوو دیسان ئەمەش لە جێی خۆی نەبوو، چونکە ئێمە نەمان دەگوت ئەمری واقع فەرز دەکەین، سنوور دەستنیشان دەکەین یان چارەنووسی ئەو شوێنانە بە ڕفراندۆم یەکلایی دەبێتەوە، وامان نەدەگوت، دەمانگوت ئەمە ڕەغبەتێکە، ڕەغبەتێکی نەتەوەیە بۆ ئەوەی شێوازی حوکمڕانی لە داهاتوو پێشنیار دەستنیشان بکات. بۆیە پێمان وابوو یانی بە حەقیقەت مەسەلەی ڕفراندۆم نەکرێ کاتەکە گونجاو نییە بە هیچ شێوەیەک ئەمە لە بیانوو زیاتر هیچی تر نەبوو. باشە ئەم پاساوانە ئێستا بۆ بینەری ئەم هەڤپەیڤینە لۆژیکی و عەقڵانین، بۆچی ئەمریکییەکان قەناعەتیان پێیان نەهێنا؟ من ناتوانم لە جیاتی ئەوان بیر بکەمەوە، بەڵام بێگومان ئەوان بەرژەوەندی خۆیان هەیە، لەوانەیە بەرژەوەندی ئەوان تەنیا لە ڕوانگەی بوچوونی هەرێمی کوردستانەوە سەیر نەکرێ، ئەوان شتی تریشیان لەبەر چاوە، بە شێوەیەکی گشتی سەیری هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەموو دنیا دەکەن، لەوانەیە بەرنامەیە تریان بە دەستەوە بووبێ، یانیش لە هەندێ خاڵا کە نەیانویستووە لەگەڵ ئێمە باسی کەن، پێیان وابووبێ کە مەسەلەی ڕفراندۆم کاریگەری لەسەر بەرنامەی داهاتووی ئەوان دەبوو، یانی لەوانەیە هەندێک هۆکار هەبووە کە ئەوان نەیانویستووە بێنێتە پێش، یانیش سیاسەتی خودی بەغدا قەناعەتێکی وای بە ئەمریکا کردووە کە مەسەلەی ڕفراندۆم لە دژی بەرژەوەندی و سەقامگیری ناوچەکەیە کە بە هیچ شێوەیەک ئەمە ئەسل و ئەساسی بۆ نییە و ئەشی بینین چونکە بە قسە ناکرێت مەسەلە ئەنجام و ئەنجامی ئیشەکان ئەو شتانە بەدەر دەخەن. ئایا کۆدەنگی لەسەر بڕیاری گشتپرسی لەنێو سەرکردایەتی سیاسی کوردستان هەبوو بەتایبەت لە نێوان پارتی و یەکێتی؟ بێگومان. نەک تەنیا پارتی و یەکێتی، لە ئەم ئەم مەوزوعە پێشتر لە بەینی جەنابی سەرۆک لەگەڵ هەموو سەرکردە سیاسییەکانی تری هەرێمی کوردستان، حزبە سیاسییەکان، تەبعەن جگە لەوەی کە تەحەدی گۆڕان و کۆمەڵ خۆیان بە دوور خستەوە، بەڵام هەموو لایەنە سیاسییەکانی تر لە کۆبوونەوەکانی کە لەسەر ئەم بابەتە دەکرا بەشدار بوون، خۆیان بڕیاریان تێدا دا و حەتتا لە حەوتی مانگی شەش کە کۆبوونەوەی سەرکردایەتی سیاسی لە خزمەت جەنابی سەرۆک ئەنجام درا، تا ئەو کاتەش کەس نەیدەزانی کە 25 ی مانگی نۆ ڕۆژی ڕفراندۆم دەستنیشان دەکرێ. لەو کۆبوونەوە بە هەموو لایەکەوە بڕیاریان لەسەردا. هەمووش پەرۆش بوون بەوەی کە بەشێک بن لەم سەروەرییە کە پێم وایە بە حەقیقەتیش مەسەلە سەروەرییە بۆ مەسەلەی قەزیەی نەتەوەیی ئێمە. هەموو ئەیانەویست بەشێک بن لە لە پشت ئەم ڕفراندۆمە. دواتر ئەنجامەکانی چۆن بوو و خەڵک چ هەڵوێستێکی وەرگرت ئەمە شتێکی تر بوو، بەڵام لە سەرەتاوە من بە دڵنیایەوە پێ دەڵێم هەموو هاودەنگ بوون، هەمووش بەیەکەوە بوون و کۆدەنگییەکی یەکجار دیار و ئاشکراش هەبوو لەسەر ئەم بابەتە. بۆچی هەندێک جار لە گوتاریاندا جۆرێ لە تەرەدود هەبوو دواتر؟ پێشتر یان دواتر؟ دواتر کە بەرەبەری نزیکبوونەوەی گشتپرسی. ئینجا ئەزانی چۆنە ئەگەر هەندێک جار ئەمە لەسەر جۆری کەسایەتی ئەمێنێتەوە. هەندێک کەس هەیە بڕوای بە شتێکە لە سەرەتاوە لەگەڵیەتی تەحەمولی هەموو ئەنجامەکانیشی دەکا. هەندێکیش هەیە خۆی تۆزێ پەراوێز دەخا. چاوەڕێی فرسەتە، ئەگەر سەرکەوت لەسەر حسابی زەحمەتی خەڵکی تر خۆی ئەکا بە خاوەنی دەستکەوتەکە، ئەگەر خوا نەخواستە تێشکا ئەوێ وەڵا من حەقم نییە و خۆی بەلاوە بنێتن، هەندێکیش هەبووە هەر بە ڕاشکاوی خۆی دژ وەستاوە، ئینجا ئەمە لەسەر کەسایەتی ئەو جۆرە ئینسانانە باش دەمێنێت. زۆر باسی ئەڵتەرناتیفێک دەکرێت لەلایەن چەند وڵاتێکەوە خرابێتە بەردەست سەرکردایەتی کورد وەک جێگرەوە بۆ گشتپرسی ئایا یعنی وەکو ئەوە بازەکەی دەستکەوتێک بۆ بەس لەدەست دراوە ئایا ئەم ئەڵتەرناتیڤە بەشی ئەوەندا هەبوو جێگرەوەی گشتپرسی بێ بەغدا پشتگیری دەکرد لەگەڵی دەبوو؟ ئەم قسەیە زۆر کراوە، بەڵام ئەوەی کە حەقیقەتە بۆ ئەوەی بینەرانیش بزانن و تۆزێ لە وردەکارییەکانی ئەم بابەتە تێبگەن. ئەمە لە سەرەتاوە وەکو ڕەشنووسێک سەفیری ئەمریکی لەگەڵ بەڕێز برێت مەکگەرک و ئەوانە لەسەر خەت بوون لەگەڵ برادەران کە ڕەشنووسێک ئامادە بکەن وەکو ئاڵتەرناتیڤ پێشکەشی بکەن. ئەم ئاڵتەرناتیڤە دوو سێ جار یانی ئاڵوگۆڕی پێکرا و شتی تێ گۆڕا تا نەتیجە لە ئاخر جار یانی تقریبا دوو سێ ڕۆژ پێشی سەلێ ڕفراندۆم ڕەشنووسێکیان هێنا نەک نامە. ئەمە واقعە، ئەمە ڕەشنووسێکە، گوتیان ئەم ڕەشنووسە بۆ ئەوەی وەکو ئاڵتەرناتیڤ سەیر بکەیت. بەڵام کە سەیری ئەکەیت ئەم ئاڵتەرناتیڤە جارێ بە هیچ شێوەیەک هیچ گەرانتییەکی تێدا نییە. هیچ ئیلزامێکی تێدا نییە کە نە نەتەوە یەکگرتووەکان، نە ئەمریکا، نە ئەوروپا، نە هیچ وڵاتێک بتوانێت ئەمە فەرز کا بەسەر حکوومەتی عێراق یان لەسەر پەیوەندییە داهاتووەکانی بەینی هەرێم و عێراق یا بەرگری لێ بکا. ئەمە خاڵێک. دوو، چەندین جار پێشتر گفتوگۆ کراوە، بەڵێن دراوە، نامە نووسراوە، بە هەرێمی کوردستان دراوە لەلایەن خودی ئەمریکا و لەلایەن ئەوروپاشەوە. دواتر ستافەکە بە شێوەیەکی گشتی گۆڕاوە و هەموو ئەو بەڵێنانەش نە هیچیان جێبەجێ کران و نە کەسیش خۆی لێ کرد بە خاوەن و نە کەسیش باجەکەی دایەوە جگە لە خۆمان. ئەم جارەش ئەم نامە ئەم ڕەشنووسە کە هات باسی چ دەکا؟ دەڵێ ئێوە بۆ ماوەی ساڵێک ڕێفراندۆم دوا بخەن، دوای ئەوە و ئەمە دەکرێ دووبارەش بێت درێژ بکێشێتەوە، ئێوە ئەبێ داخلی گفتوگۆ بن لە چوارچێوەی عێراقدا لەگەڵ حکوومەتی بەڕێز عەبادی. ئەبێ داخلی گفتوگۆ بن و ئەگەر لەسەر نیەتی پاک حکوومەتی عێراق ناتە پێشەوە، ناتە پێشەوە لەسەر ئەو نیەتە، ئێمە ئەو وەختە تەنیا وەکو پێناسەکردن ئەو مافە تێ ئەگەین کە ئێوە مافی ئەوەتان هەبێ هی ئەنجامدانی ڕفراندۆم ناڵێ هی یعنی ئیعتراف بە دەستکەوتەکان دەکەم یان حتا کە دەگوترێ ڕێز لە دەستکەوتەکە باسی دەستکەوتی ڕفراندۆم ئەسڵەن ناکا دەڵێ ئێوە لەوانەیە دوای ئەوە مافی ئەوەتان هەبێ ڕفراندۆم بکەن تەبعەن ڕفراندۆم مافێکی سروشتیە ئەمە لە UN لە چارتەری UN لە بەشی یەکەم تێیدایە مافی هەموو نەتەوەیەک یانی پێویست ناکە کەس بە ئێمە بڵێ ئەم ئێمە مافی ڕفراندۆمان هەیە یان نە باسی هیچ ئیلزامێک ناکا و دەڵێ ئەگەر حکوومەتی عێراق بە نیەتێکی پاک ناتە پێشەوە ئەو کاتە ئێمە دەڵێن ئێوە دوای ساڵێکی تر مافی ئەوەتان هەیە ڕفراندۆم بکەن یان ئەگەر درێژی کێشایەوە ئینجا لە چوارچێوەی فدرالیدا دەبێ کۆنفدرالی دەبێ سەربەخۆیی دەبێ هەر چۆنێک بێ لێرەدا هیچ ئیلزامێک نییە ئینجا ئەوەی لێرە گرنگە باسی بکەین کە دەڵێ لەسەر نیەتی پاکی حکوومەتی عێراق ئێوە ئەبێ گفتوگۆ بکەن لە چوارچێوەی عێراقێکی یەکگرتوو ئەبێ گفتوگۆ بکەن ئەمە ڕفراندۆم نەکرا و گفتوگۆکان کران. دوای ماوەیەکی تر بەڕێز عەبادی خۆی هەڵبژاردنی هەیە، یانی حکوومەتی عێراق لەم ساڵ ئەگەر بکرێت دوای چەند مانگی تر هەڵبژاردن هەیە. دەرچوو یان دەرنەچوو؟ ئەگەر دەرنەچوو ئەم ئیلتیزامە لەگەڵ سەرۆک وەزیرانێک کراوە کە دەرنەچووە، ئەم یانی ئیلتیزامیش نییە، ئیتیفاقێکی جەنتڵمەنییە کە لەگەڵی کراوە، کەواتە دیسان کورد مافێکی لەدەست چوو و هیچ کەسێکیش نییە وەکوو بەدیل بێ ئیعتراف بە شتێکی تر، چونکە مولزەم نییە. لە ڕوویەکی ترەوە فەرەزنا دەرچوو و ئەمە بوو بە سەرۆک وەزیران جارێکی تر دەهاتەوە دەیگوت من وەکو سەرۆک وەزیران هەموو ئیشێک دەکەم بۆ ئەوەی بەندەکانی ئەم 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 ئیتفاقە جێبەجێ بکەم بەڵام لە دەستهەڵاتی من نییە وەکو سەرۆک وەزیران ئەبێ ئەبێ بۆ ئەوەی چونکە ئێوە باسی گۆڕینی سنوور دەکەن و باسی سیستمی حوکمڕانی لە عێراق دەکەن و باسی سەربەخۆیی یا سیستمی کۆنفدرالی دەکەن هەرچییەک بێ ئەمە لە دەستهەڵاتی سەرۆک وەزیراندا نییە ئەم مەوزوعە ئەبێ بچێتەوە پەرلەمان پەرلەمان ئەبێ بڕیار بدا ئەگەر پەرلەمان موافقەتی کرد باشە موافقەتی نەکرد ئەو وەختە من نیەتی پاکی خۆم پێشان دا. بەڵام بە ئەنجام نەگەیشت چونکە پەرلەمان موافقەتی نەکرد. هەمووشمان دەزانین لە پەرلەمان مەبدەئی شەراکە وجودی نەماوە، بووە بە زۆرینە و کەمینە. ئێمە هەمیشە لە پەرلەمان وەکو کەمینەیەک سەیر دەکرێین و بە هیچ شێوەیەک بڕیارەکان بە شێوەیەکی زۆرینە لە بەرژەوەندی خەڵکی کوردستان نادرێ. کەواتە لەوێشا پەرلەمان لەوانەیە تەییدی نەکردبا و بەڕێز عەبادیش دەیگوت من نیەتی پاکی خۆم پێشان دا، ئەمریکاش دەیگوت خۆ ئێمە گوتومانە ئەگەر نیەتی بکا جامێر ئەوەی کردووە نیەتی پاکی پێشان داوە بەڵام پەرلەمان موافقەتی نەکرد ئەمە پرۆسەیەکی دیموکراتیە ئێمە ناتوانین زیا لەمە هیچێکتان بۆ بکەین یانیش دەیانگوت ئەبێ دەستور تەعدیل بکرێ بگۆڕدرێ لە دەستوریشا ئەگەر سێ پارێزگا بتوانن ڤیتۆی هەر گۆڕانکاریەک لەسەر بەندە دەستوریەکان بکەن ئەوە دەستور گۆڕانکاری تێدا ناکرێ و هەمووشمان ئەزانین چەندین پارێزگای پارێزگای عێراق هەیە کە دژی ئەوە دەوەستانەوە و ڤیتۆشیان دەکرد و دیسانیش بەڕێز سەرۆک وەزیران نیەتپاکی خۆشی پێشان دابا بەڵام نە لە پەرلەمان و نە لە گۆڕانکاری لە دەستورا ئەم مافە بۆ کورد دەستەبەر نەدەبوو. کەواتە ئەمە ناکرێ وەکو ئاڵتەرناتیڤ سەیری کەی. خەڵکێک ئەیەوێ ئەمە وەکو بیانوو بەکاری بێنێ بۆ ئەوەی ئێستا مەوقفی خۆی پێ بەهێز بکا یانیش هەموو شتەکان بکاتە خەتای ڕفراندۆم کە ئەسڵ و ئەساسی بۆ نییە. بەڵام بە هیچ شێوەیەک ئەمە نە مولزەم بووە، نە واژۆکراو بووە، نە نامەش بووە. ڕەشنووسێک بووە کە ئەم شتانەی تێدا باس کراوە، لەبەر ئەم هۆکارانەش حەتتا لەو کاتەشا داوامان کرد کە لە جیاتی ئەو شتانەی کە پێ نووسیوتانە تەنیا بڵێن ئێمە پشتیوانی لە ئەنجامی ڕفراندۆم دەکەین ئەگەر ساڵێک دوو ساڵ یان هەر ماوەیەکی تر بێ ئامادە نەبوون ئەوە بکەن ئێکە یەکێک ئامادە نەبی هیچ ئیلتیزامێکی پێشان بدات و یعنی تەنیا بە نووسینی نامەیەک ناکرێ ئەمە بە ئاڵتەرناتیف وەربگریت. کەواتە دوای زیاتر لە سەت ڕۆژ تێپەڕین بەسەر گشتپرسیدا، ئەگەر لێت بپرسم کامیان بڕیاری دروست بوو، گشتپرسی یان کارکردن بەو نامەیە؟ ئەنجامدانی گشتپرسی بێ گومان، چونکە ئەمە مافی جارێ ئەوەلەن ئێمە جەریمەمان نەکردووە، مللەتی ئێمە ڕای خۆی دەربڕیوە و داوای کردووە کە من چیم دەوێ، بەڵام جێبەجێی نەکردووە، خۆ نەچووە، ئەگەر ئێستا کورد چووبا دژی هەموو بەرژەوەندی وڵاتان و دژی خودی حکوومەتی عێراقیش بڕیاری دابا کە من تاکلایەنانە بڕیاری سەربەخۆیی دەدەم و ئامادە نیم لەگەڵ هیچ لایەک گفتوگۆ بکەم لەسەر دەرەنجامەکانی، ئەو وەختە دەکرا گلەیەک لە کورد بکرێ، بەڵام خۆ هیچمان نەکردبوو، تەنیا دەنگمان دەربڕی، تەنیا ئەوەمان گوت، گوتمان ئێمە ئەو ڕەغبەتەمان هەیە، ڕەغبەتەکەشمان لەسەر بنەمای گفتوگۆیەکی بنەڕەتی لەگەڵ حکوومەتی عێراق بۆ چارەسەرکردنی کێشە و گرفتەکان. کەواتە حکوومەتی عێراق نەیویست ئەمە بکا، ئەگینا بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک من باوەڕ ناکەم یانی بەدیل یان ئاڵتەرناتیڤی باشتر لە مەسەلەی ڕفراندوم هەبووبێ نە لە ئێستا نە لە داهاتووش. باشە دەمەوێت لەسەر کۆبوونەوەکەی دوکان لێت بپرسم. بەر لە 16 ی ئۆکتۆبەر لە دوکان کۆبوونەوەیەک کرا بە بایەخەوە لە میدیادا بڵاوکرایەوە. دەمەوێت پێم بڵێی ڕاستی وردەکاری گفتوگۆکان چی بوون؟ بۆچی وا دوای ئەوە ئەو دۆخەی کەرکوک ڕوویدا؟ تەبعەن دوای ڕیفراندۆم ئێمە ڕەغبەتی خۆمان پێشاندا و باسیشمان کرد، پێش ئەنجامدانی ڕیفراندۆمیش گوتمان ئێمە دەمانەوێت ڕیفراندۆم بکەین بۆ ئەوەی دوایی بچین لەگەڵ بەغدا گفتوگۆ بکەین. بەغدا لە ئەساسا نەیدەویست گفتوگۆ لەگەڵ هەرێم بکا، لە ئەساسا نەیدەویست ئەمە بکا. ئەگینا خۆ ڕیفراندۆم چی بوو؟ کە من چوومە بەغدا لەگەڵ بەڕێز عەبادی قسەم کرد لەسەر ئەو مەوزوعە، گوتی باشە ئێوە بۆ گشتپرسییەک ناکەن، نەک بە ناوی ڕیفراندۆم بەڵام گشتپرسییەک بکەن. کە هێزی یاسایی لە مەوزوعەکەدا نەبووبێ یانی من هەستم نەکرد ئەوەندە دژن لەسەر ئەو مەوزوعە بەڵام لە ئەساسا دوو سێ شت هەبوو کە ئەمانە وایان پێشاندا لەگەڵ بابەتی ئەوە نەبوون ئێمە بە هیچ شێوەیەک بکەوینە ئەو مناقشاتانە کە نەک تەنیا دەستکەوتەکانی خۆمان پارێزین بەرەو هەنگاوی پێشتریش بڕۆین بەڵام ئەم دەستکەوتانەی ئێستاشیان پێ قبوڵ نەبوو. لە موسڵ، من دێمە سەر ئەو خاڵانە، لە موسڵ کە شەڕی موسڵ کرا، ئێمە زۆر هەوڵمان دا ئیتیفاقێک بکرێ بەینی ئێمە و حکوومەتی عێراق و پێکهاتە ئاینی و ئەتنییەکانی سنووری پارێزگای موسڵ بە چاودێری ئەمریکاش وەکوو هێزی هاوپەیمانان کە ئیتیفاقی سیاسی لە پەنای بەرنامەی سەربازی بۆ ئەوەی چۆن چارەسەری کێشە و گرفتەکانی دوای تێکشکانی داعش بکرێ هیچیان ئامادە نەبوون لەسەر ئەم خاڵە لەگەڵ ئێمە بێنە پێش و زۆر زۆر ئیسراریان دەکرد ئەبێ عەمەلیاتی عەسکەری بکرێ بەڵام کەسیان ئەوەندە پەرۆشی ئیتفاقی سیاسی نەبوون ئەمە خۆی وەکو ئاڵایەکی سوور بوو هەڵگیرا لەسەر نیەتی حکوومەتی عێراق بۆ داهاتووی ناوچەکە ئەمە یەک دوو. دواخستنی شەڕی حەویجە. لە دوای تکریت دەکرا شەڕی حەویجە زۆر سەرکەوتوانە ئەنجام بدرێ. بۆ دوایان خست؟ لەو وەختەش ئێمە نیگەرانی خۆمان بە هەموو دۆستەکانمان گەیاند. گوتمان مەترسی ئەوەمان هەیە شەڕی حەوێجە بۆ دوا قۆناغ هەڵدەگیرێ تاکو هەموو هێزە عەسکەرییەکانی عێراقی کە ئیتر شوێنەکان ئازاد کران و داعش تێکشکاندرا بە بیانووی حەوێجە بیننە ئەو شوێنانە و چاویان لەسەر کەرکوک و ناوچە دابڕێندراوەکانە کە واش دەرچوو. ئەوان لە ئەساسا ڕفراندم ببوایە یان نەبوایە عێراق نیەتی ئەوەی هەبوو ئەم واقعە لە کورد قبوڵ نەکا و بێن بە شێوەیەکی بەداخەوە ئێمە هەموو هەوڵێکمان دا چوین بە شێوەیەکی ئاشتیانە و دیموکراسیانە تەعبیر لە ڕێی خۆمان بکەین عێراق پەنای بردە بە زۆر و چەک و هێزی عەسکەری بۆ ئەوەی تەعبیر لە ڕێی خۆی بکات و ئەو شوێنە لە کورد وەربگرێتەوە ڕیفراندۆم پیلانەکەی وەدەرخست. لەوانەیە تۆزێ ئەوەشی پێکرد پەلەی پێکرد بێ بۆ ئەوەی حکوومەتی عێراق زووتر بجوڵێتەوە لەسەر ئەم ئەساسە کە مەسلەی ڕفراندۆم بوو ئەمەیان کرد بە بیانوو اینجا هێزەکان بە بیانووی حەویجە لە هەموو سنوورەکە دابەش کرابوون پێشتریش بەداخەوە بەداخەوە بەڵام هەندێک لایەنیش حتا هێنانی حەشدی شەعبی بە بیانووی داعش لە چەند ناوچە کوردستانیەکان جێگیر کرابوون ئەمە هەمویان وەکو قومبەلەی تەوقیت ئامادە بوون بۆ ئەوەی ڕۆژێک بە هەرێمی کوردستاندا بتەقنەوە. ئەم مەترسیە هەبوو. ئێمە هەموو هەوڵێکمان دەدا بۆ ئەوەی تووشی شەڕ نەبین لەگەڵ حکوومەتی عێراق، لەگەڵ وڵاتانی تر باس گفتوگۆ بکەین کە چۆن ئێمە نەیەڵین کار بگاتە شەڕی بەینی پێشمەرگە و بەینی حکوومەتی عێراق. کەچی ئەوە بۆ ڕۆژی 15 ئۆکتۆبەر لە دوکان کۆبوونەوەیەک کرا لە بەینی سەرکردایەتی پارتی و یەکێتی. لەوێ قسە کرا، دوای من ناو ناهێنم بەڵام هەندێک لەو برادەرانەی ئەوان باسی ئەوەیان کرد کە قسەیان کردووە لەگەڵ حکوومەتی عێراق و لەگەڵ ئەمریکا و لەگەڵ بریتانیا و شوێنێک دروست بکرێ وەکو ئەوە بێ ینی لژنەیەکی تەنسیق ئەوەی کە لە هەولێر هەیە لە شوێنەکانی تریش هەیە لە بینی حکوومەتی عێراق و لە بینی هاوپەیمانان و لە بینی هێزەکانی کوردیش لە مەعسکەر کەیوان ئەگەر لەسەرەوەی اتفاق بکەین اینجا لیوای حەرەسی جمهوری کە پێشتر لیواکانی سەر بە مام جەلال بوون لە ئەمریکا لە بەغدا ئەوانەش بێنەوە بۆ هەندێک شوێن لە کەرکک بەڵام بە هیچ شێوەیەک باسی ئەوە نەکرا کە کەرکک بە شێوەیەکی سەربازی ڕادەستی حکوومەتی عێراق بکرێت حتا لەسەر ئەو مەوزوعە ئێمە کە قسەمان دەکرد پێمان گوت باشە ئێوە ئیتفاقتان کردووە یانیش ئەمە پێشنیارە گوتیان نە ئەمە پێشنیارە تەبان بەرێز سەرۆک کۆماری عێراقیش لەوێ بوو کاک فواد مەعسوم بوو و ئەو برادەرانی تریش هەرچەندم باسم بەڵام کاک بافڵ ئەوانیش هەرچەندە هیچ سفەتێکی قیادی ی حزبەکەی پێ نەبوو بەڵام ئەو چووە لە جیاتی یەکێتی لەگەڵ ئەم لایەنانە قسەی کردووە لەگەڵ هەندێک خزم و کەسی تری خۆی اینجا ئەو شتانە کە ئەنجام دران ئێمە لە وەختە ڕێی ئێمە وا بوو کە کەرکک ملکی لایەنێک بە تەنیا نییە نە ملکی یەکێتیە نە ملکی پارتیە نە ملکی هیچ حزبێکی سیاسی بە تەنیا ئەمە ئەبێ هەموو بەیەکەوە بڕیار لەسەر بدەین. پێشنیاری ئەوەمان کرد با لەگەڵ لایەنەکانی تریش قسە بکەین و لە ئەنجامی کۆبوونەوەکە پێنج خاڵ لە ڕاگەیاندنەکان بڵاو کرانەوە کە ئەمە ئیتیفاقی بەینی پارتی و یەکێتی بوو لە کۆبوونەوەی پازدەی ئۆکتۆبەر کەچی ئەو شەوە ئەو برادەرانە چوونەوە لە ڕەشاد و لە تۆزخورماتوو ئەوانە لەگەڵ مەجموعەیەک سەرکردایەتی حەشدی شەعبی و لەگەڵ حکوومەتی عێراق و لەگەڵ چەند بەرپرسی ئێرانیش لەوێ کۆبوونەوەیان کرد و بەرنامەی پێشتریان هەبوو کە چۆن کەرکووک ڕادەستی ئەم هێزانە بکەن کە بەرەو کەرکووک هاتن و ئەمە بەداخەوە پێش هەموو شتێک ئەو برادەرانەی تری یەکێتی پێشمەرگەکانیان کە لە خەتی پێشەوە لەگەڵ هێزەکانی تری هەرێمی کوردستان پێشمەرگەکانی بڵێم مەیلی پارتیان هەبوو بێ ئەوانە سەنگەرەکانیان کە گرت بوو لە ناکاو ینی بەداخەوە بەداخەوە بەڵام وایان کرد بەرنمەیەکی وان دانا پشتیان لێ بڕیەوە حکوومەتی عێراق و حەشدی شعبیان داخلی کەرکک کرد و پێش هەمووشت ئەمە بە حەقیقەت ئینسان ناتوانێ چاوپۆشی لەوە بکا گەورەترین خیانەت گەورەترین خیانەتی سەردەم لە مێژووی کوردایەتیدا کە کرابێ ئەم خیانەتە بوو کە بەم شێوەیە خاکی کوردستانیان فرۆشت کە کەرکوکیان ڕادەست کرد و پەلکێشی هێزەکانی عێراقیان کرد بۆ ئەوەی لە پشتەوە پێش هەموو کەسێک. ئەو پێشمەرگە قارەمانانەی کە بەرگریان دەکرد و یەکێتیش بوون ئەوانیشیان کردە قوربانی، ئینجا ئەمە وای کرد کە کاریگەری لەسەر هەموو جەبهەکە بکا، وردە وردە ئەو پێشمەرگانەی کە بە ئەمر هەندێکیان پاشەکشەیان پێکرا و وایان لێکرد خەتی جەبهە ئیتر وەکو خۆی نەمێنێ و هەر نوقتەیەک تەئسیری لەسەر نوقتەکەی تر کرد و ئیتر پێشمەرگە بەداخەوە کەوتە وەزعێکی وا نالەبار کە نەیتوانی وەکو پێویست بەرگری لە هێڕشی حکوومەتی عێراق بکا و ئەوەی جێی سەرسوڕمانە بە حەقیقەت لەوانەیە حسابی زۆر شتمان کردبێ بەڵام قەت حسابی دەمویست بپرسم چۆن درکتان بەو جموجوڵە لابەلایە نەکرد؟ جموجوڵ وەڵا درک کرابوو دەشمان زانی گفتوگۆ هەیە، گفتوگۆ هەبوو لە بەینی ئەم چەند کەسەی لە ناو یەکێتی لەگەڵ حکوومەتی عێراق، دەمانزانی ئەو گفتوگۆانە هەیە، بەڵام بڕوامان نەدەکرد کە هێزی پێشمەرگەی کوردستان بە تایبەتی ئەو هێزانەی کە سەر بە یەکێتی بوون بە قسەی ئەوانە بکەن. پێمان وابوو ئەمانە خۆڕاگر دەبن و شەڕ دەکەن و ڕێگریش دەکەن لە هەر هێڕشێک و چەندین سەرکردەی قارەمانی یەکێتیش لە سەنگەری بەرگرییە مانەوە و شەڕیشیان کرد و شەهیدیشیان دا. یانی من باسی ئەوە ناکەم یانی هەندێک جار بەداخەوە بەڵام بە شێوەیەک شت لێک دەدەنەوە کە باسی یەکێتی دەکرێت باسی یەکێتی ناکەین باسی ئەو یەکێتیە شۆڕشگێرانە ناکەین کە بەرگریان کرد و هەستی نەتەوایەتی و شۆڕشگێری لە ناویاندا زاڵ بوو و نەچوونە پەنای ئەم خیانەتە گەورەیە کە چەند کەسێک لە بەرژەوەندی تەسکی شەخسی خۆیاندا کردیان، بۆ حزبەکەشیان نەکرد، بۆ خودی خۆیان کرد، بۆ دەستکەوتی مادی، بۆ فرۆشتن و دزینی نەوتی کەرکوک، ئیتر بە ئەملا و ئەولا بیبەن و حەقیقەتیش هەر ئەوان وایان کرد کە ئەم مەوزوعە بە شێوەیەکی یانی گشتی کاریگەری لەسەر هەموو وەزعی هەرێم بکا، حکوومەتی عێراق ئەگەر ئەم ئیتیفاقەی نەکردبا لەگەڵ ئەمانە جورئەتی پەلاماردانی پێشمەرگەی نەبوو. بیستوومانەتەوە، لە دۆستەکانیشمان بیستووتەوە و دەشمانزانی حکوومەت نەیدەتوانی یانی پێشمەرگە ئەوەندە ناوێکی بەرزی هەیە کە حکوومەتی عێراق نەیدەویست، جورئەتی ئەوەشی نەدەکرد بێ پەلاماری پێشمەرگە بدا. بەڵام کە زانی لە ناو خودی کوردا کەسانێکی ئەوەندە ئاستنزم هەن بتوانن خیانەت لە هاوڕێی خۆیان بکەن، لە برای خۆیان بکەن، لە وڵاتی خۆیان بکەن، خاکی خۆیان بفرۆشن و لەوێدا کەلێنێک دروست بێ، حکوومەتی عێراق تێیدا بێت و پشتی هێزی پێشمەرگە بگرێ، ئەمە وای کرد حکوومەتی عێراق هێز بجووڵێنێ و جورئەتی ئەوە پەیدا بکا بێتە پێشەوە. باشە هێرشی عێراق هات لە پردێ، لە چیای قەرەچوغ، لە مەخمور، لە زوممار، تلسقۆف، لەم شوێنانە هێرشەکەی حەشد و سوپای عێراق شکێنرا، بۆچی لە کەرکوک ئەو شەڕە نەکرا؟ هەر وەکو باسم کرد لە کەرکوک ئێمە تەوەقوی ئەوەمان دەکرد جەبهە کە خەتی جەبهە دادەندرێ بە تایبەتی ئەو هەڤاڵانەی کە شارەزای بواری سەربازین هەر یەکێک ئیحتیمال لەسەر ئەوەی تر دەکا. کە لە لایەک جەبهە سقوتی کرد یان توشی شکەست بوو بە تایبەتی کە خیانەت کرا، ئاخر خیانەت تەنیا شکەست نیە، خیانەت ئەوەیە تۆ پشتی برای خۆت بەردەیت، تۆ دوژمن لە پشتەوە بینیت و شوێنی لێ بگریت، کە ئەمە کرا ئیتر پێشمەرگە مەجبور بوو بیر لەوە بکاتەوە چۆن خۆی کۆبکاتەوە بەرگری لەوە بکا کە بتوانێ بەرگری لێ بکا. یەعنی پێشمەرگە هەستی بە پلانەکە کرد لە خیلالی ئەوەی کە خیانەتەکە دەکرا. گینە پێشتر کەس جورئەتی کەس بڕوای بەوە نەدەبوو. یەعنی من ئێستاش باوەڕ ناکەم لەو کاتەش بڕوامان نەدەکرد لە ناو کورددا خەڵکێک ئەوەندە ئاست نزم هەبن بتوانن خیانەتێکی لەو چەشنە بکەن. ئەمە یەک. هی دووهەم ئەوەی پێشبینی نەدەکرا ئەوە بوو کە ئەو چەکانەی هاوپەیمانان بە تایبەتی ئەمریکا دابووی بە حکوومەتی عێراق بکەوێتە دەست حەشدی شەعبی، ئینجا ئەوان بێن جارێکی تر پێشمەرگە پێڕشی یانی پەلاماری پێشمەرگە بدەن و هێڕشی سەر پێشمەرگە بکەنەوە، ئەو پێشمەرگەی کە چەند ڕۆژ پێش ئەوە بە قارەمان و بە هاوپەیمان ناویان دەبردن ئێستا بە چەکی ئەمریکی و بە تانکی ئابرامز شەهید دەکرانەوە. پێشبینی ئەو شتانە نەدەکرا، یانی کەس بڕوای بەوە نەدەبوو کە دنیا بێ هەڵوێست بێ و ئەوەی چاوەڕوانیش نەدەکرا کە خەڵکی کوردستان بێ هەڵوێست بێ بەرامبەر بەم خیانەتە گەورەیە. یانی یەکە خیانەتی کرد کردی. ئەمە لە ئاست نزمی خۆیەتی. چاوەڕێی چیت بەڵام لە خەڵک خەڵک چۆن؟ دەکرد؟ وەڵڵا خەڵک ئەبێ وەکو دادگای نیشتیمانی بڕیار لەسەر چارەنووسی ئەو کەسانە بدا کە خیانەت لە گەل و نیشتیمانی خۆیان دەکەن. باشە. بابەتی سەرۆکایەتی لە دوای 16 ی ئۆکتۆبەرەوە وروژێنرا. دەمەوێ بزانم خوێندنەوەی ئێوە لەسەر ئەم پرسە چییە؟ مەسەلەی سەرۆکایەتی حەقیقەت ئەمە تۆزێ ئەوەیە یانی خەلفیەی هەیە گەر بچینەوە بۆ دواوە لە ساڵی 2013 ئەو وەختە کە ماوەی سەرۆکایەتی بەرەو کۆتایی دەچوو من لە خزمەتی جەنابی سەرۆک بووم ئەو وەختە لە پاریس بووین بەڕێز کاک عیماد ئەحمەد و کاک دکتۆر فوادیشمان لەگەڵ بوون ئەو وەختە مەوعیدی هەبوو لەگەڵ سەرۆک کۆماری فڕەنسا لەوێ ئەم بابەتە بە تەلەفۆن قسە کرا کە شتێکی وا هەیە و وەفدی پارتی لەگەڵ وەفدی یەکێتی تاوتوێ ئەم بابەتەیان دەکرد. حەقیقەتێک هەیە من حەزەکەم لێرە بە ڕاشکاوی باسی کەم. ئەو وەختە سەردەمی ململانێیەکی توندی بەینی یەکێتی و گۆڕان بوو لە سلەیمانی و یەکێتی مەترسی ئەوەی هەبوو لە هەڵبژاردەکان سەرنەکەوێت. هەموو هەوڵێکی ئەوەی دەدا کە هەڵبژاردنەکان دوابخرێن. بەڵام نەیدەویست خۆی بکا بە خاوەنی ئەم بیرۆکەیە کە هەڵبژاردنەکان بە پێشنیاری یەکێتی دواخران. ویستیان ئیتفاقێک لەگەڵ پارتی بکەن کە هەڵبژاردنەکان دوابخرێ و لە زمنی دواخستنی هەڵبژاردنەکان مەسەلەی سەرۆکایەتیش بۆ ماوەی دوو ساڵ درێژ بکرێتەوە. ئێستا کە هەندێک برات بەداخەوە بەڵام کە دەڵێن ئەمە منەتێکە بەسەر پارتیان بەسەر جەنابی سەرۆکیاندا کرد و دوو ساڵ ماوەیان بۆ درێژ کردەوە، خوا ئەزانێ مەسەلە ئەوە بوو کە خۆیان دەیانویست هەڵبژاردنەکان دوابخەن، با بە هیچ منەتیش حساب نەکرێ. چونکە جەنابی سەرۆک ئەسڵەن لە ئەساسا نەیدەویست ماوەی سەرۆکاتی بۆ درێژ بکرێ. خۆشی لەو وەختە فەرمووی من نامەوێ، من نامەوێ نە ماوەم بۆ درێژ بکرێ، نە تەعدیلی دەستووری هەڵبژاردنیش بکرێ. با هەڵبژاردن بکرێتەوە، با خەڵک بێ، کێ خۆی هەڵبژارد یان کێ دەرچوو، ئەو وەختە کێ متمانەی خەڵکی بەدەست هێنا با لەسەر کورسی سەرۆکایەتی دانیشێت. و کە بڕیار ئیتیفاقی بەینی پارتی و یەکێتیش کرا لەسەر ئەوەی کە ماوەی سەرۆکایەتی درێژ بکرێتەوە و هەڵبژاردن دوا بخرێ، بڕیارەکە لە پەرلەمان کە بۆ جەنابی سەرۆک هات، جەنابی سەرۆک واژۆشی نەکرد. ناردیەوە پەرلەمان ئینجا بوو بە قانون بە حوکمی ئەوەی کە ئەگەر بگەڕێتەوە پەرلەمان پەرلەمان دژی نەوەستێتەوە ئەبێ بە یاسا و ئەمە وای کرد کە دوو ساڵی سەرۆکایەتی درێژ بکرێتەوە لە وەخت جاری دووهەم ئەوە بۆ تووشی شەڕی داعش بووین یعنی کە شەڕی داعش بوو وەکو فەرماندەی هێزە چەکدارەکانی هەرێمی کوردستان جەنابی سەرۆک لە سەنگەرەکانی پێشەوەی جەبهە بوو، لە ڕێکخستنەوەی پێشمەرگە بوو، لە ڕووبەڕووبوونەوەی هێزی تێرۆریستی داعش بوو و سەرپەرشتی ئەو جەبهەی دەکرد. ئینجا مەجلیسی شۆرا کە بڕیاری ئەوەی دا سەرۆکایەتی دەتوانێت تاکو هەڵبژاردنی داهاتوو بەردەوام بێ، ئەمە وای و کەسی تریش نەبوو، نە هەڵبژاردن دەکرا، نە کەسی تر ئامادە بوو بێ پۆستی سەرۆکایەتی وەربگرێ و نەش دەکرا ئەم پۆستە بەجێ بهێڵدرێ و تەحەدا بوو، تەحەدا مەسەلەی مانەوەی هەرێمی کوردستان بوو بەرامبەر بە هێڕشێکی دڕندانەی تێرۆریستان و جەنابی سەرۆک لەو کاتەیا وەکو پێشمەرگەیەک ڕەفتاری کردووە لە هێزەکانی لەگەڵ هێزەکانی پێشمەرگە لە خەتی پێشەوە ئێمە چەند جار لە خزمەتی بووین لە خەتی پێشەوەی پێشمەرگە بەرگری لە خاک و وڵاتەکەی کردووە. یانی واجبی خۆی وەزیفەی خۆی بەجێهێناوە و جەنابی سەرۆک پێویستی نە بەم پۆستە هەبووە نە پێویستی بەم کورسیە هەبووە بەڵام ئەو کەسانەی کە پەرۆشی کورسیەکە بوون دائیمەن ئەوانیان ئەویان دەکرد بە بیانۆ کە چونکە خۆیان کورسیەکەیان مەتڵەب بوو خۆیان دەیانەویست بچنە سەر کورسی ئەوان دەکرد گینا مێژووی جەنابی سەرۆک و خەباتی جەنابی سەرۆک و ڕابردووی جەنابی سەرۆک و دەستکەوتەکانی جەنابی سەرۆک سەرۆکیان کردووە بە ڕەمزی نەتەوەیی نەک مەسەلە سەرۆکێکی موەزەف بێ چوار ساڵ هەشت ساڵ 12 ساڵ لەسەر کورسیەک دانیشێ ئینجا کە پۆستەکەی تەواو بوو دەوری ئەویش تەواو بێ دەوری جەنابی سەرۆک نە بەوە تەواو دەبی نە بەوە دەستی پێ کرد سەرۆکێکە مێژوو دروستی کردووە و ئێمە پێویستیمان بەوە نەک ئەو پێویستی بە کورسیەکە بێ ئەمەش ئەم جارە کە بوو بە کاتی دووبارە کردنەوەی درێژکردنی ماوەی سەرۆکایەتی جەنابی سەرۆک ئەم جارە فەرمووی بە هیچ شێوەیەک من ئامادە نیم کە ماوەی سەرۆکایەتی درێژ بکرێتەوە یانیش تەعدیلی یاساکە بکرێ. ئەمە وای کرد، بەڵام سوتفە وای لێ هات ئەنجامەکانی ڕفراندۆم و ماوەی سەرۆک کۆتاییهاتنی ماوەی سەرۆکایەتی کەوتە یەک حاڵەت، بەڵام جەنابی سەرۆک ئەمەی قبوڵ نەکرد چونکە بەڵێنێک بوو بە خۆی و بە خەڵکەکەشی دابوو کە ئەو بە شێوەیەکی ئاشتیانە دەستبەرداری دەستهەڵاتەکەی دەبێت و ئامادەیە تاکو هەڵبژاردنی داهاتوو ئیتر سیستمی پەرلەمانی داهاتوو چ شێوازێکی حوکمڕانی دەستنیشان دەکا، ئێمە هەموومان ئیتر پەیڕەوی ئەو سیستمە دەکەین. بەڵێ. گشتپرسی باشووری کوردستان هەستی نیشتیمانپەروەری نەتەوەیی خەڵکی کوردستانی و ئیرادەیانی گەیاندە لووتکە، خەڵکی کوردستان لە پرسێک کۆبوونەوە کە بەرەو سەربەخۆیی بوو. ئێستا هەلومەرجی ناوچەیی و نێودەوڵەتیش وا دەخوازێ کورد یەک بن. چ پلانێک هەیە بۆ ئەوەی کورد بەردەوام بێت لە مافەکانی و واز لەم یانی پاشەکشە نەکا لەو مافە ستراتیژیەی کە خەباتێکی درێژی بۆ کردووە. ئێمە هەموومان لەو بڕوایەداین یەکڕیزی و یەکدەنگی و یەک هەڵوێستی نەتەوەی ئێمە گەرەنتی سەرکەوتنی ئێمەیە. من زۆر جار پێشتریش گوتوومە بۆ ئەوەی سەربەخۆ بین ئەبێت سەر بە خۆمان بین. نەک سەر بە لایەنێکی تر، نەک بچێن ئیتر ملکەچی ئەملا و ئەولا بین یان بۆ بەرژەوەندی تەسکی خۆمان ئەم شارە بفرۆشین، ئەم وڵاتە ئەمە بکەین و ئەمە بکەین. ئەم شتانە وای کرد کە یەکڕیزی نەمینێ، ئەگینا یەکڕیزی هەبوو. خۆ یەکڕیزی هەبوو لە بڕیاری سیاسیدا هەبوو، لە خەباتی چەکداری و پێشمەرگەدا، لە بەرگریکردنی وڵاتدا هەبوو. ئەم هەموو ساڵە شەڕی داعش کرا، ئێ پێشمەرگە بەیەکەوە شەڕی داعشی کرد. بیروباوەری سیاسی هەرچیەک بووبێ بەڵام لە سەنگەرێکەوە بەیەکەوە شەهید بوون. ی ئەم یەکڕیزییە هەبوو. ئەم تەبایی و یەکڕیزییە دوای خیانەتی شازدەی ئوکتۆبەر لەناو چوو. بەڵام دیسانیش دەڵێم ئەمە نابێ ببێ بە کۆسپ، نابێ ببێ بە ڕێگر و ئەبێ خەڵکێکی وشیار، خەڵکێکی کە پێم وایە زۆربەی خەڵکی کوردستان ئەم تێگەیشتن و ئاگادارییان هەیە کە بتوانن تەجاوزی ئەم مەرحەلەیە بکەن و دیسان داکۆکی لە مەسەلەی یەکڕێزی و یەکهەڵوێستی حزب و لایەنە سیاسییەکان بکەن و هیوادارم سەرکردە سیاسییەکانیش بتوانن دەرک بەوە بکەن کە بە یەکڕێزی و بە یەکهەڵوێستی دەتوانن زیاتر دەستکەوت بەدەست بێنن و دەتوانن ئەو ئەزموونە و ئەو دەستکەوتانە کە تاکو ئێستاش هەیە بیپارێزن و ئومێدیشم وایە دەتوانین هەموو ئامانجەکانیشمان بێنینە دی لە داهاتوودا. کەواتە ئێستا دوای ئەوەی پرۆسەی بەعەرەبکردن وەک قۆناغێکی خەتەرناک لە کەرکوک، لە خورماتوو و ناوچەکانی دیکە دەرکەوت، هەڵوێستی حزبەکان یان ئەو نەبوونی هەڵوێستە هاوبەشە لە باشووری کوردستان لە نێوان حزبەکاندا چ کاریگەریەکی دەبێت لەسەر پرۆسەکە؟ وەڵاهی بەداخەوە ئێستا ئەو شوێنانە بە حەقیقەت کە پێیان دەگوترا ناوچەی دابڕێندراو یان ناکۆکی لەسەر، پێم وایە ئەم ناوچانە ناوچەی داگیرکراون ئێستا. چونکە نە حکوومەتی عێراق مادەی 140 ی جێبەجێ کرد، نە هێشتی ئێمە وەکو بەشێکی هاوبەش لە بەڕێوەبردنی ئەم شوێنانە تێیدا مێنێ، ئەوان بە شێوەیەکی سەربازی ویستیان بێن و ئەو شوێنانە هەمووی بگرن و شەڕ کرا، خەڵک کوژرا، ئەوان هاتن پەلاماری خەڵکەکەیان دا، تەعەدایان کرد، خانوویان سووتاند، مللەتێکیان دەربەدەرد و ئاوارە کرد و تاوانی ئەمە لەسەر فەرمانڕەوانی بەغدا و لەگەڵ ئەو تاقمە خیانەتکارەی شازدەی ئۆکتۆبەرە. ئینجا لەبەرئەوە ئەمە تەئسیرێکی یەکجار نەگەتیڤ و خراپی هەیە لەسەر داهاتووی ئەو شوێنانە. ئەمە قبوڵ ناکرێ. ئێمە ئامادەین بە پێی دەستوور، بە پێی دەستوور هەر وەک پێشتریش باسمان کردووە، ببێ بە بنەما بۆ چارەسەری گرفتەکانی بەینی حکوومەتی عێراق و هەرێم بۆ چارەسەرکردنی ئەو ناوچانەش. بەڵام ئێستاکە ئەو ناوچانە ناوچەی داگیرکراون و مەسەلەی پرۆسەی تەعریبیش تێیدا بەردەوامە. پارێزگاری تازەی کەرکوک دانانی بۆتە کێشە لە نێوان لایەنە سیاسیەکان هەتا لە نێوان یەکێتی و پارتیشدا چۆن ئەمە چارەسەر ئەکەن؟ ئەی کاکە شارێک داگیر کراو بێت تۆ چۆن ئێستا ئیعتراف بە واقعێک بکەیت کە خۆت تێیدا بوویتە قوربانی؟ یانی کەرکوک بەلای ئێمەوە شارێکی داگیرکراوە، ئێمە ئیعتراف بەو واقعە ناکەین کە عێراق ئەیەوێ بیسەپێنێت. هەرچی کوردە ئاوارە و دەربەدەری کردووە، هەموو ڕۆژێ ماڵی کورد ئەڕوخێنن، هەموو ڕۆژێ تەعەدا لە خەڵکی کورد دەکەن و ئێستا کە بێن بە بیانووی ئەوە وەڵا هیچ نەبووە وا ڕەفتار بکەن کە هیچ نەبووە ئینجا بچن پارێزگارێک دابنێن ئینجا ئێمە ئیعتراف بە بە شتێک ناکەین کە فەرز کراوێ بەسەر دژی ڕەغبەتی خەڵکی خۆمان. پارێزگارێکی هەڵبژێردراو لە کەرکوک هەیە بۆ ئەو ئیعتیباری نییە؟ کەسێکی تر کە هێنراوە بە زەربی چەک و تۆپ و دەبابە دانراوە بۆ ئەو ئیعتیباری هەبێت. باشە لەم ساڵەدا چەندین ڕووداو لە پێشن، دانوستان لە نێوان هەولێر و بەغدا، هەڵبژاردنی کوردستان، ئەوانەی عێراقیش لە مانگی پێنجدا. دیدگای ئێوە چییە بۆ ئایندەی کورد لەگەڵ عێراق؟ حکومەتی عێراق ئەگەر سەیری کەی لە ماوەی ڕابردوو زۆر شارەزانە قەیرانی دروست کردووە، ئینجا هاتووە ئەم قەیرانەی کردووە بە بیانۆ بۆ ئەوەی دەست بخاتە کاروباری هەرێم. قەیرانی ئابووری، قەیرانی ئەمنی، هەموو ئەو کێشانەی کە ئەنجام یانی ئەم کێشانەی کە دروست کران و دیسان دەڵێم یانی دوای ئەو پەلاماردانی هەرێمی کوردستان و دروستکردنی ئەو ئاژاوەیە کە لە ناوخودی هەرێمی کوردستاندا کە درێژە پێدەری هەمان بەرنامە بوو بۆ دروستکردنی ئاژاوە و قوڵترکردنی قەیرانەکانی کوردستان، ئەمە بەرنامەکانی حکومەتی عێراقە. بەڵام سەیرکە چیان کرد؟ هاتن ئیستیفادەیان لە چەند کاڵفامێکی سیاسی کرد لە هەرێمی کوردستان کە بێن خۆیان جارێکی تر حکومەتی هەرێم و خەڵکی کوردستان تاوانبار بکەنەوە بەوەی کە بەرپرسن بە ئەم قەیرانانە، کەچی هۆکاری سەرەکی دروستکردنی قەیرانەکە خودی حکومەتی بەغدا بووە. بەڵام ئیستیفادەی لە خەڵکێکی کاڵفامی ئێرە کردووە کە ئەوانیش بێن. بە هەمان موسیقەی ئەوان هەمان ئاواز بڵێنەوە. حکومەتی عێراق بەم شێوەیە ناتوانێت ئەم شتانە چارەسەر بکات، خۆ پێشتریش ڕژێمەکانی پێشتر ئێستاش بە پەلاماردان و بە لەناوبردن و بە تەهمیشکردن و بە ئیعتراف نەکردن بە مافەکانی کوردستان ناتوانێت ئەم وڵاتە بە شێوەیەکی دیموکراسیانە و ئاشتیانە و سەقامگیرانە بەڕێوە بات. ئێستا کە پێمان وایە ئەم هەڵبژاردنانەی داهاتوو ئەگەر کورد هاوهەڵوێست بن، بەڵام هەموو لایەنەکان، من ناڵێم تەنیا یەک یان دوو حزب، هەموو لایەنەکان بەیەکەوە هاوهەڵوێست بن، دەتوانن کاریگەرییەکی باشتریان هەبێت لەسەر کۆی ئاراستەی سیاسی لە حکومەتی عێراقدا. یانی ئێوە لەگەڵ ئەوەدان لە هەڵبژاردنی 12 ی پێنجی 2018 ی عێراقدا هەموو حزبە کوردستانیەکان بە یەک لیست من وەکو هاوبەش شەخس بەشدار ئەڵێم ئەگەر هەموو لایەنەکان، من ناڵێم یەک یان دوو لایەن بەیەکەوە ئینجا ئەوانی تریش بچن مەسەلە ئەمەش دیسا بکەنەوە بە بازاڕی سیاسی یان ئەو ئەو شتە نەکرێ یانی ئەگەر هەموو کورد بەیەکەوە هاوهەڵوێست بن من دڵنیام دەنگی کورد زۆر زۆر بەهێزتر دەبێت لەوەی کە تاک تاک بچن لەگەڵ بەغدا گفتوگۆ بکەن. دەکرێ هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان لە مانگی نیسان، مانگێ پێش عێراق بکرێن؟ بۆچی ناکرێ؟ ئەسڵەن پێویستە، چونکە ئێمە زۆر جار ویستومانە پێشان بدەین کە هەرێمی کوردستان پێشەنگە لە بنیادنانی موئەسەساتی دیموکراسی و مەسەلەی هەڵبژاردنیش بناغە و بنەمای دیموکراسیەتە. ئێمە بۆ نەتوانین هەڵبژاردن بکەین؟ ئەگەر لایەنێک نەیەوێ هەڵبژاردن بکا بە هەر هۆیەک بێ، بە هەر هۆکارێک بێ، یان توانای ئەوەی نەبێ، یان بڕوای بە خۆی نەبێ بەشداری لەو هەڵبژاردنە بکا، ئەمە شتێکی ترە، بەڵام وەکو ماف، وەکو حەق و وەکو پێویستیش پێمان وایە کورد حەقە ئەم ڕووە جوانەی خۆی کە پابەندە بە بنەماکانی دیموکراسیەت و مەسەلەی هەڵبژاردن بەشداری تێدا دەکات و ئەمە چارەسەری زۆر لەو کێشە و گرفتانەی تریش دەکات کە ئێستا مەجموعە لایەنێک باسی ئەوە دەکەن حکوومەتی ئینتقالی دروست بکرێ یا ئەم شتانە هەمووی خۆ بە هەڵبژاردن بکرێت لە هەڵبژاردنی داهاتوو هەر یەکەک پێگە و سوقلی خۆشی دەزانێت و ئەو وەختە حکوومەتێک کە متمانەی خەڵکی لەگەڵ بێ زۆر زۆر بەهێزتر دەبێ لەوەی کە ئیتفاقاتی سیاسی بەینی چەند لایەنێک بێ. دڵنیایی چییە لە دوای 16 ی ئۆکتۆبەرەوە کۆمەڵگەی نێودەوڵەتی زامنی پاراستن و مانەوەی کیانی هەرێمی کوردستان بکات؟ ئێستا کە ئەو لایەنانەی کە قسەیان لەگەڵ دەکەین هەموویان باسی ئەوە دەکەن کە حکوومەتێکی بەهێزی هەرێمی کوردستانیان دەوێت لە چوارچێوەی عێراق و بە جێبەجێکردن یانی جێبەجێکردنی هەموو مادە دەستوورییەکانی عێراق. ئێستا کە ئەوەی ئێمە دەتوانین بیکەین، خۆ ئەگەر حکوومەتی عێراق دەستووری جێبەجێ بکردبا، ئەگەر مافەکانی خەڵکی ئێمەی پێشێل نەکردبا، لەوانەیە بەرەو ڕفراندۆمیش نەچووباین. بەڵام کە ئەمە نەبوو، مەجبووری کردین. ئێمە پێویستیمان بە زەمانەتێکی نێودەوڵەتییە بۆ ئەوەی مافەکانی گەلی ئێمە پارێزراو بێ و لە داهاتووشا تووشی پەلاماری حکوومەتە یەک لە دوایەکەکانی بەغدا یان دراوسێکان نەبینەوە. ئەم وڵاتانە هەموویان ئێستا باسی ئەوە دەکەن کە هەرێمی کوردستان ئەزموونێکی سەرکەوتووە و ئەبێ بەردەوام بێت و پشتگیریشی لێ دەکەن. ئیتر زۆربەشی لەسەر خۆمان دەمێنێتەوە. ئێمە ئەبێ پێش هەموو شتێک وەکو نەتەوە یەکڕیز بین، تەبا بین، هاوهەڵوێست بین و پێش هەموو شتێک بیر لە بەرژەوەندییەکانی باڵای خەڵکی خۆمان بکەینەوە نەک تەک شەخس و وەکو حزب. ئەگەر ئەوە بکەین پێم وایە ئاسۆیەکی زۆر ڕۆناکیش لە پێشمانە. کەواتە ئێستا تەفاهومی سیاسی نێوخۆیی چ هەنگاوێکی بۆ دەهاوێژین؟ هەوڵ زۆرە، گفتوگۆی سیاسی لە بەینی سەرکردایەتی سیاسی هەموو حزبەکاندا هەیە. پێم وایە درک بەوە کراوە کە تەکلانە کەس سەرکەوتوو نابێ، هەموو ئەبێ پێکەوە بمێنینەوە و ئومێدم وایە ئەو لانانەی کە بڕوایان بڕوایان بە بەرژەوەندی وڵات و خەڵک هەیە و ئامادەن بەرژەوەندی تەسکی خۆیان بکەنە قوربانی بەرژەوەندی وڵاتەکەیان، ئەتوانن بەرەیەکی فراوانی سیاسی بەیەکەوە یەکهەڵوێست بن و ئەم ئەزموونە بە سەرکەوتووی بەڕێوە بەرن و ئینشەڵا بەرەو هەر وەکو گوتم ئاسۆیەکی ڕووناکتریش هەنگاو بنێن. تەسەوری ئێوە بۆ قەیرانە سیاسییەکە چییە؟ ئی پێم وایە ئەمە دەرباز دەبێ، پێم وایە ئەمە شتێکی کاتییە، بێگومان ئەوەی قەیرانی سیاسییە، قەیرانی ئابوورییە هەمووی بەیەکەوە بەستراونەتەوە، بەڵام ئەگەر ئیدارەدانێکی باشی سیاسی هەبێ لەوانەیە وەزعی ئابووریش بگەشێتەوە و ئەمە خۆی لە خۆیدا ئەبێ بە پاڵپشتیش بۆ پێشخستنی وەزعی سیاسی لە هەرێمی کوردستان. مەسرور بارزانی، ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان، گەلێک سوپاس. زۆر زۆر سوپاس بەخێر بێن. سوپاس بۆ ئێوەش.